خۆشەویستان جیاواستر لە بەرنامەکانی ترم ئەمڕۆ لە شاری سۆرانم دەوترێت بەهشتە ژێر پێی دایکانە باسیش لەوە کرێت هەموو شتێک بچووک بکرێتەوە وشەی دایک بچووک ناکرێتەوە و هەمیشە با مەزنی دەمێنێتەوە چیت هەیە لەسەر دایک شاهۆ دووبارە دەمباش من شاهۆی سۆرانم بە خێرهاتنی کەناڵەکەتان دەکەم بەڕاستی تەوارەکەتان زۆر زۆر جوانە لەسەر دایک ئێمە هەرچەندە وەصفی دایک بکەین وەصفی دایک کۆتایی پێنایێت لە هەرێمی کوردستان چونکە دایک لەبەر ئەوەی خوای گەورە وەصفی دایکی کردووە دایک ئەوەندە شیرینە هەرچەندە وەصفی بکەین هەر کەمە بەڕاستی زۆر زۆر دایک ئەزیزە لە لای ئێمە بەڵام لە کۆمەڵگای ئێمەدا دایک فەرامۆش ئەخرێ دایک بژێ ئەخرێ داوا ئەکەم لەو هاوڕێیانە ئەوانەی گوێیان لە دەنگی شاهۆی سۆرانە من لەو کەناڵە دەستی دایکم ماچەکەم چاوی دایکم ماچەکەم هەموو کاتێک کە لە ماڵەوە دێمە دەرێ دەستی دایک ماچەکەم ئەو کات دڵم مرتاحە بێ دایک شتێکی من دەکەم نیانی ئاوا بەدەم وەصفی بکرێ بەنووسین هەموو کتێبەکانی دوێنێ لەستە دایک بنووسی هێشتا وەصفی دایک تەواوە نابێ دایک مانای ژیانە نە پێناسە دەکرێت نە بەراوردبەری کەسێک دەکرێت یعنی لە ژیانی مرۆڤدا هیچ کەسێکنی دایک بۆ مرۆڤ گرنگ نییە ئەتوانانی لەگەڵ دایکەم شتێک کە بۆ منە دەردە دڵی لەگەڵ دایک دەکرێت قسەی دڵی خۆت ئەتوان لای بکەی شتێکت پێ بێتوان لێ داوای بکەی ئیدی هەر ماڵک داشێنە بۆ گۆڕستان وایە نەمیانی ئەولاد نییە وەکو شیردان وەکو تربیێتکردین وەکو پەروەەر هەموو شتێک دایکت ماوە دایکم نماوە دایک ئەمری خۆی کردووە نەماوە چەند دەبێ وەڵی تاقیران 25 ساڵە ئەم هەلێرم لە ئیران ئەوارە ئیرانێەوە کارم و دایکم ئەم دخوای کردبوو بیری دەکەی زۆر زۆر بیریەکە قەتەوە سەردانی گۆڕستانەکەی بکەیت و خەمەکان و ئازارەکانی پێ بڵێ بەدەیان جا سەردانم کردەوە خێری بووە ئێستا خەمەکان و ئازارەکان جگە لە دایک بۆ چێ باسەکەی ئەینەن بۆ خێزانەکەم بۆ نەوە بۆ کچ و بۆ برا بۆ خوش کچ کاربوون باسەکە بۆ خاڵم بۆە بیری زۆر دەکەم بەخۆ ئەگەر بگەڕێتەوە دایکت بێتەوە لات ئەگەر گەڕایەوەڵام و خزمەت کاری ئەوە دای خۆم خۆزگەدایەک یان پرمێسێک ڕەنگی هەبوایە بۆ ئەوەی جارجار پێنووسەکەم لێ پڕ کردایە و هەروەها بە خەتێکی جوان بمنووسی باە خۆشەویستی تۆ هەمیشە لە دڵمدایە ئەم هندی وەس بۆ داواکی بیتەکردن هاکیمە ڕێز خۆشەویستم لێرە بۆ داواکە خواز دەست و چاوێداکە خۆمەچێک ئەم هەندی بۆ داواکی بکەن هەرکمە ڕێژ و خۆشەویستی ئێستا دڵی دایک و خۆت تەشکاندیە نە داک و بابم زۆر لە منە ڕازینە چیت هێ بەوانێکەوە دڵی دایکیانەشێنن ئەڕەنجێنن ئەوانە بێخلاقن حەشایت و ئی داکی ڕێژ خاستن داک بە هەموو هەیەم کاورە ئەوە ئێستا من گەلاڵیم ئەوەش نازانمی کێن درەیە وەختی دێن عالم عدنان چی تۆچەرم کوڕە درم کوڕ خوشکم نام لێنجاک لە جاران خواردن لە میناردیە بە هەموو هێلۆ من باشە خۆشتەوەیانەوە کچ کوڕت هەیە نا بێکەس نارم زگورتیمە بێکەسم ژنی شت نینا قم پێ نیە غەڵەتم کردیە لێن نەخۆشی سەرح مێژنی یعنی زانی سەرح چیە لە سەرح نەخۆشتر پیش نیەم ئێستا توانم بەو ئیشەی ڕۆژدا حالە بەخێوەکەم وەی هیچم نیە نەوە تەزارم هەیە سەر بەرزیە گرنگە ویشە بکەین وانە ڕۆژە کەسبک دوو ڕۆژ بەلاش بۆ گشت بەخۆ حاضرەکەم لە عالم کارچێکە ژنێ ناینی نانیم لە برە و نەخۆشیە سەرعمێ ناینم کارە ئەگەر ژنێک بێنێ دەیهێنی ئەوە بەتەمام مەشیاڵە بەخێوم کاتین خزمەت و کاتین ئەو هەندا
نای خواهی لبینی؟ هزار زر نای خواهی نای بس استسخم بجدانی برای تو برای تو پیتو آخی زانه کد او یه تجیانت شوینی دای کو باوک بگریه توا؟ نه کس میان لای وصفی دای بمن نکره وصفی دای دای کشتی چی ونده پیروزا اگر خواه نبوایا ببی دودلی ببی گمان من دای کم دا پرست وصفی دای نای کره وصفی دای زور قرصا ادی اوانی که دلی دای کنش چین یعن ارنزین سی تیه بویان قرب سریو کسی دلی دایک ارنزینی دایک شته چه ونده پیروزا خواب ایمی بخشی و مالویرانی هم تنها مالویرانی بودم این تو هر کسی دلی دای چی بشتینی تو دلی دایک شکان دو وقت؟ ببیرم نه بیرد نه؟ بیرم نه دلی دایک شکان بی دلی دایک لای من تانزی سرسرا ای زورت خوش شوه بله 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 عشقم با دایکم دایکت ماو بله لجان داماو یرو چی پیاله؟ لیره و پیدالم دایه جان حتی روشی مردن قرزداری توم قرزی تو او خزمتی تو با فقیری و هجاری کردو تا بمن ناکری تو حتی روشی عشر من قرزداری توم لیره شوه سلاو لهمو دایکانی زیهان دکم ادی اوانه که هستو سوزی خوشویستی با دایکان در نابرن او کاتی خوی خواه مرو فکانی آزاد کردو خواه که ایمه خلقاندو و آزادشی کردوین بایم مروفکان آزادن بلا من او دلم قرب سری او کسا که رز لدائی چی ناگری خوشی ناوی و احترامی ناگری قرب سری برس داکت زور خوش شد اولا ایلا براوی گونزا و باشا گونزا و باشا کسی اشوینی دائی چی بگریتا و؟ نا خوش تاوید زورون یا؟ بله خطش بیزارت کردو دائی کت؟ نا خط دلیشت نشکاند یا؟ نا باشه بو قدلت نشکان یا لیت نرنزاوا نمچکان دو بعد بعد نه خوشت هست زور ونیا زور خوشه اگر لذت چه دور بیاد تو هست با آزار و نخوشی نکی با با آزار و نخوشش دیال خد گریه لو دات چه خو آره ولی هست چی کو کد دعوت بذی دلیان لیت دوره ولی نخوشه ادی اگر دعوت نمینی او کات سکی ولای اگریان چکی؟ باس اگریان؟ آره. شکری خواه که. شکری خواه. کسی دکه اش ونی داشت تو بگر داکت نما؟ نه. لیر آتی با داکت آلی؟ داکم زب داکی خود درم زورم خوشی. خاتیش آماده قد که بس حتی نکی آزاری ندهی؟ آزاری ندم بعد. آتو داکت خوشه؟ آه. صد آسان داکت خوشه؟ صد آسان. لو داکت خوشه بی. به داشتی تو اینی به داک بجی؟ نه. عادی به باو. آه. یعنی داک تو اینی بالام به باو به داشتی نه تو اینی بالام به باو چه تو اینی؟ دل خوشی زور به داکت. آه. اگر لی دور بیت سکی. اگریم. ماما تو تسری لسر دایک امن جان بیداک هر نخوشه نابی دایک ته اتو اره والله لا خوای به زیادی هم روز بخو ولو ما را خوایته من هوارس بیان تلفون نو علی اوانه که ازار دایک و باب چاند سیام پیاله والله اند نه ما سر لیو کیو سر لیو کیو نیا بیداک سر یان لیو کیو اره والله ای ازار یان بدا ما جان بیداک و باب فضلی دایک شکان دو تو؟ نه والله، نه والله اگر روش نبینم لوانه شتالی بی. شتالی. آوانی که دایک هنر نیرن با خانه با صالات وان ستیلو هنی. آوانا حسابی هنر جدا. اگه من یه بدن ازم تیانی کنم. تیانی که تو. می تو تیا. والله از ازم تیانی کنم. اکم کی ولی باب زن اکم چن. نه پدره هنو اگه. آره ولی او چی ایرانی؟ من داره اونو اگم رو پس سعی دو. پس باش نیا سعی دام دری با ما. بله ولی. آره ولی. ابی نی کابرا پیر میاد تا او معاش و اوی هیا با خدا نکه دوام معاش نه ابی نی فرد هات سرج نی.
كأتمو مالي دستي دايك ما شكم أو كدلم مرتعبي هاورياني شوادار موكو من وكو شاهو سوران دستي دايك ما زبكان أو كاتي كدايك لجيان نما أو كات علي خوسكا دايكم بما بايا تنها كل كدارك با لقون آگر بايا بس ويقول با كرزوانكم بخير بيتوا بلام اگر دايك نما أو كاتي گریانو فرمیسکو وینکان لسا پوستکا وینکان بلاوکا توال دلی دایکم کوچی دوائی کن باشه بو حتا دایکت لجانا دستی دایکی مازناکی رومتکانی مازناکی پیکانی مازناکی حزو آرزوکانی دایک ناگی نا آمانجی دلی دایکت قشکان و شاهو بله بداخو ما زور بداخو ما استا گریان لنا قرگ مایا که دلی دایکم شکان دوا زور بشمانم که دلی دایکم شکان دوا خوسکا قد دلی دایکی خوم نشکان دبایا بلام استا دایکم زور لمن رازیه دلی شاهو تو خوسک نمزانی تو اوهای نمزانی تو فرچی اوهای براستی اتنه دایکت خوشت و استا که و پیشتر لسر چی وقت تو این دایک دلیل توش کندوا؟ بله، هکاره که او با دایک مباست ملوی که دایک معنی دایکم آوات و آرزویشی هبوا و بمزی بزی نکردوا بلام که دوا فکرم لدایکم کردو و تم دایک اوانده شیرن للام دایک لای لایو گورانی و منی خواندو و هستانو و من چون دلی دایکم لخوم حادث کردوا گرای مولای دایکم دستی دایکم ماس کردوا پیکانی دایکم ماس کردوا و تم دای جان لیم ببورا گردنم آزاب کا و تی کرم شاهو گردنی تو آزابه اگر دایک لأولادکی خوی رازی نبید خواه پیغمبریش لرازی نبید گرینگ اویا دایک لأولادی رازی بی مقصد زور گرینگا تاستی کتاب تو این تو آستی بدای کت ببخشی؟ بله بگمان من هم کات کاغذ مامال و بخن دپی کنین سری دایکم اکم دلم دای جان سلام علیکم دلی شاهو بخیر بیتو کردزوان اکم لگل حاوری کاند گفتگو چون با کرم دلی کهد لخو عادس کردوا کهلتو او با وتم دای گیان تنها تو لمن عادز نبی نکه هاوریکان هوادارانی سوران لمن عادز نم بس تنها تو لمن عادز نبی کات نشیان هر یکو لمنی گوبون بلام که تمام به دنیا حالینا همیشه شتک مال برام بری خوان دید که سوزی پیشان دیوش دایک بود لپال هر کسی کی سرکوتو لپال هر پیاوی کی سرکوتو دایکی کیا اما زورجر او دایکا لوانیا به هزاران رفتار به هزاران ونگون بلن تاول لبیرمان کرد. بلام دایک هیچ کاتک کرکی خوی یا خور ولکی خوی لبیر نکه. بوی من نتوانم با پناسی کی زور کرد. هم وصف کنی دایک کوب کنو و پی بلن خوشمان دوی یا خود لبیر نکن. چونکه سوزک هیا لنا جسته همو رولک یا خود کرک یا خود کچک. او سوزش کاتک زور کیت قولای و بیلی کیتوا همیشه وقت لیکه که ولی دایکم لبران برمو همیشه هلا بوندایا او کسان زورن کوا کاتی کدای چون دست دا او کاز زانیان که تیم نو و هر و ها بسر پرشتیارن دایکت ماوا دایکت ماوا زور سپاس بو خواهی گورا که استال جیان دا لوانیا زور بی آوات کن جیانم که با محلات تی پاریم بسوزی دایکم پیدا سر کوتم همیشه امود دایکم پیدا خوش به کاتی کسر کوم اسکات آزار داوا آزاردن آزانی آزاردنی همون روله اگر بیت سعی حقیقت روزک لوانی دایکی آزار داره. بله من تایس کنم که تمنیشم باوتی پری زور جای لوانیا هست باوکی بی که دایکم زیاد من آزار دارم نکم دایکم آزار دارم. آقا کت صندو ره به کل دایک دور بی تو آورجانه. اتوانی تا صندیش به دایک بشی. هر یک لیما کل جیان دین سرت ما پشمان بخواب است. بله لدوری دایک هندیک شده که توم یعنی پناست پناکری من اصلا جیانی خزانی دامی و تازه ازم کردوه و مال خون جدا بلام کاتی که لس فرکش کو مال خزانی خوشم همیشه پنالم خوز گدایک شم لیرو بیکو نرم خورد با بیکو او خسی کرد با همان هم پناستی خوم کم با من دالی که چون گوری کردم
هناك دايكو باو كاين نيرنا خاني بصالات سوا والله وانا باحترام دايكو باب كانك والله يخاف الرشم في المزار هويك احترام دايكو باب شكوني احترام هيك ما وجدان شيء يعني كاس بيوكو بهيش كده باي ودنك بي باي ودنك هدي اواني كدايك كان فريدنا خاني بصالات وان همو دايكو باب اولادي خوانا به تربيه دي كان باي ودنك كان بخوش بيستي وهمو با فقيري وبوت الله مني وهذا باي ودنك كان حتى عند هذا توانا عنها به. قطها خوشيستي تا عدك أو هستد بودار بريو بودايك لرابردو. زور. أيوة بزار بزار. أزار الدواء. نعم والله قط أزار الدواء. والله. هسا كم نازم قريان لتوا كان تبينم. هسا كم نشتيك بشي ما نشتيك تكرد بيلا كدايك أمين كبر يتيم أبي بباو كيتيم نابي تن لبالي دايك دايم نوز نو ما نول لناو زغ أجري شو زادت ببني شو نيو شو هاش نو شو زادت خاين تكانت و أتبدا حمام أشوا خدمتك دايك باو كوكو دايك نيا دايك ينشتك بليك تا مزروي لاي دايتم من كبيتو داي جان لو دنيا يبيت أختم دينوي ما تشي دستكانتم في دايتا لايك مو يسرت دايما عاشقي توم لك شوي بيما الدورو برت عرباشي يكده ترم قشتي دعا كاني تويا عودة ميتان هاوي من كاجين ببوني تويا هيچ قد من قورنا بمبا وشي توج يا قيمنا نبيت لام شاهي ظلم دنيا لمن سروبنا بيغم صلى الله عليه وسلم ايش باسي كر دياري تاسيز اصر دان داشب كنجي باو يعني دايك شتكا قد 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 يطاونا بي قد قد يعني لو اري باش لبير جداي كان يعني بس قلنا عيشة هندك بهندك كسب لدايك لون ما استعني شتمان ديتيا زوجنا يعني دايك وداش تكشي نشيرين كردينا والله بقشتي بقشتي يعني هم وفاي او نابي كانوا ما قام يدنا وزج خوال قرتيا براستي دايك تشتكا يعني امن لأس وشوي شهر مزارم لأس وشوي يعني هيتسم بينا كرين يعني شكوش زوزر مزنا دايك دوباره بنوي معالا نية اشتي ويعني كاتو داك تمرت وعيسا كنا خوت مرت يعني خلق هيتش تكتنا مني يعني زور زالش جاني خوت بيوست دبشتا تشيا اشتاك اللاي باوية بلام بدايك داوا كاري لباوي أتسي يعني زور كاري قري لسر أبيت دايك دماوا الحمد لله شكرا وخواي قبرا دايس تضللي دايك شكان دوا أري والله شكان دوما زور يعني هم كاتب يعني كارستن بوت كان علي خوت من دومكا زور زار علي جن بينا خود زور اوکی خراب دلی داد که خوبش کنن چون که دای اول خوده خودیه که ما خوده پرستین دای کشی که چجا دای دوباره نابیته و چی تیه با آنه که دلی دای که نشینن خمبار یعنه کن بسعت یعنه کن آزار یعنه کن زور خلطن چی هم پیاله دوباره نابیته و خود ما چه هسته که خراب ایوادارم دلی داد که خونش کنن هست که زور خرابه داگ دوباره نابیده و به حشت داده بین پیدا که چی تی با آنه که آده که کنین ایرین بو خانه با سالاتوان خوده از یک لواک یسامه من خزوری خود 4 ساله های پی کرده تی من باب خود کرده داری من گود چوکی هستی داگ و بابان از یک لواک یسامه من 4 ساله منو جندی خود خزوری خود پی کرده دا چی ته خانه با سالات چون من ونه کرد چون که دایک وصفا دایکی نایده کردن دایکت ماو؟ بلی خوشت به زور؟ بلی اولا زور زورم خوشت به لیره چی پیاله لیره وا؟ زور زور رزو خوشت ویستی ما بودا که خوهی هری اولا زور زورشم خوشت ویتن چه جاشم دلیوی نشکان دیا زور زورش نمونا رازیه با حموی هیم دایکت برواتن یعنی خلاص هیچی جانت نمایم دایکت ماوا؟ نه داك من اشتاو شي مرديا او ترش بوش من اشتاو شي مرش بوش او كاي رش بوش يكت يعني بو دايكو باو كرت از ناو تسبو؟ عدنان بيكس او بيكس يت لا تسر تاوي قرتوا ازا صناعات ميا اخوانا جاتم باو اشي اخوة عور جاتم ممنوني كار قادر عصبان دور مريكا من نهاد فياوت لقا ميان كليا استوي شي من كلبا استدى بدروزم كلبا هیچ منی روزی نه 1000 تا 1000 میه روز یک سبک دو روز بلاش تو همو کسک عزاری دایک تونا کدایکت نماوا دایک نما یعنی حساب کیش ساوت کورب وام الا داك نبرا نخوشك نبا الا داك لداك زيات اليوم قطب ولا بتيا درد دلي خوي لاي باسكل
ئەوە کان شوێنەکان یادی بکەیتەوە لە ئەمانجی دە دوو جار سێ جار مەسەڵ خەبری داتم دەڕوانجێ خەلاس براوە پێڵێ تا ئێشۆ خیرم هەندە قوڕاندە و یەخیرم ئەواندا قەت گریاوی بۆ یەکە دایکە بچ شێوێ خەوم نییە مستەمڕت پرمچە چام بدێنە خوار لە بەرە شانەی لە بەرداک ئازاری دایک زیاتریان باوت ناداک هەردووکت لە دەستداون بام نشتا عبت مرد داكم شا اشتا وشا مرد بحادثة سيارة مرد سوانا هسي دايكي بباد داك الدار داك الدرويا هي دري برا وخوشك إلا داك لداك برحم ترني الزرقم داك بحموي هيام بو دايك دايكا تو نو مانك حالت قيرتوم لناو زغي خوت تاكو روجي مردن قرزداري توم هرسي بكم بوت تو قرباني بۆیە خوا بەهشتی خشتە زێر پێی تۆ تۆ قوربانی بۆیە خوا بەهشتی خشتە ژێر پێی تۆ ئەوەی دایک ئازار بدا لە ڕۆژی عەشر ئەبێ بە نامۆ هێندە خەمت خواردووە قەرەبووی تۆ ناکرێتەوە حەق وایە دەرگای بەهشتیش هەر بە تۆ بکرێتەوە لە ژێر هەر پاساوێک ئازاردانی تۆ کفر و کارەساتە تەمەندرێژی تۆ دایە جیان بۆ ئێمە باشترین خەڵاتە یا خوا ئەوەی دایک ئازار ئەدا خێر نەبێنێ لە خۆی خوایە تۆ تەمەنی منیش بدە بە دایکم با ئەو بژی بۆ خۆی دەستەکانت خۆش من خزمەتکارم لە خزمەتم تو دایکت ماوە بەڵێ تا چەند دڵخۆشی کە دایکت ماوە وەڵڵاهی جان ئینسان کەی بەمرنی دایکی خۆت دڵخۆش هەت ئازاریت داوە وەڵڵاهی ژیان بەبێ ئازار نەبووە تەبعەن هیچ ئەولادێک نییە برێ دایکی خۆم ئازار نەداوە بەڵام وەسفی دایکیش بە مە ناکرێت لە چ شتێک ئازارت داوە لێی پەشیمانە جا ئینسان نەبینی ڕۆژانە مەسەلەن بە شتێکی دەڵێ بەدڵی ناکەیە بە قسەی ناکەیەوە هەر ئازارە لودا وایانە بەس وەسفی دایک بە کەس ناکرێ با بەمە بکرێ وەسفی دایک زۆر گەورەیە بە ئینسان ناکرێ ئێستا هەرچەندی بڵێم هەرکمە دایک نیە تەنها دایکیش نیە دایک و با مێرۆ چ پێڵێ مێرۆ پێڵێ زۆر خۆشم دەوێ ئەگەر ڕۆژێک لە ڕۆژان بێدلیم کردووی بە قسەم نەکردووی بەدڵ پەشیمانە توانی تۆ هەستەی بۆ دەرببڕی هەستی خۆشەویستی زۆرەکەن کە نەتوان هەستەکەیان بۆ دەرببڕن من لەوە هەستداربنی زۆر زعیفم بەڵام هەرچەندی بڵێ هەنی زۆر خۆشم لێ ینی نات ناکرێت بەسم بەخۆی هەنی بڕەکتوندم یعنی هەست دەربڕینی من زۆر کەمە بەڵام زۆر زۆریشم خۆش دێت چتیە بوانێ کە ئازاری دایکیان زۆرە دەن ناڕەحەتیانەکەن بێسەحەتیانەکەن چتیە بوان وەڵاهی دوا قسەم ئەوەی هەر پەشیمانیە ئازاردانی دایک یعنی تاوانێکی زۆر گەورەیە هەنی لە قەتلیش گەورەترە ئەگەر ئینسان فکری لێ بکاتەوە دایکە نو مانگ لە زک تەلەگری بەخێوە داکە هەنی ئێستا ئەمە جگەریشمان نەبووە کە بڵێن جگەرمانە ئەو زەحمەتەمان بینی وێ بەڵام ڕاستیەکەر بتەوێ هەنی هەرچی بڵێم ئێستا ناتوانم قسەی لەسەر بکەم وەسفی دایک بە هیچ ئینسانێک ناکری کاکە کە بەم بکرێت من وەسفی چی بکەم هیچ وەسفی بە من ناکرێ نەکبام بە هیچ کەسێک ناکرێ دایک شتێکی ئەوەندە گەورەیە هەنی چی پێت بڵێم وەڵای چم پێ ناکرێ باوەڕ کە ئەگەر ئێستا برێ بمرێ نەتوانم یعنی شتەش بیا لە خۆ بکەمێ چونکە ئەوەندەم خۆشەوێ قەت قەت قمێ توانەوێ یعنی داکم ئەو کەسیم ڕسمی لە شاشم بالی خۆ دانایە قەت قەت قمێت داکم پێ تەواو نابێ یعنی ڕسمی تەنانەت ناویشم دەگە ناوی عالمی فەرق هەموو شتەکان دەگە گۆڕیە داکم شتەکە قەت قمێ تەواو نابێ ڕسمی لە شاشم بالیە یعنی بە قوربانی ئەو ڕسمیش بکە لە شاشەشم دانایە ئەوانەی کە ڕێز لە دایک و باوکیان ناگرن چتیە بوان زیارە چی زوانت کرد بامیش وڵامەشی زوانت دەمەوە کاخشوان زۆر زالە سۆشال میدیا ئەبینین کابرا کۆتە ڤیدیۆ بڵاکرێت و کابرا داچە خۆ فڕا دەتە دەرێت بەس لە بەژنێ خۆ ئەوە پیاو نییە ئەو تەنیا نێرە یعنی وەڵاهی ڕێزم لۆت و لۆ ئەوانش کە ئێستا ئەو ڤیدیۆ من کە ژێشیان نەگری ئەگە ئەو کەسە ڕێز لە دایک و باوی خۆ ناگری ئەوە پیاو نییە یعنی خوای گەورە تو داک و باوت لە خۆڕازی کە ئەمیش لێت ڕازیە بم یعنی داک و باوە هەندە مهمە کاکە بە تایبەتی دایک کابرا هەیە ژنی هینایە بە قسەی ژنی خۆ داشتنە ماری فڕۆدا کورە خۆ پیاو نییە چی واکە بەڕای تو ئەوانەی دەوروبەرن کاریگەری لە لەسەر دروست تەبان ئێستا بوون منسبێنێ ژنە چی بینم ژنەکە بم بڵێ دەبێت ئەتو داچە خۆ لە ماری بڕێ بکەی یعنی ئەمەوە باشتر ژنەکەی بڕێکەم نەداشە خۆ چونکە ئەوە فایداچی لۆ من هەیە قەتەوە ژنەی لۆ من نابی یعنی گەوە فالۆ داچم نەبلو میشی نابی یعنی بەڕاستی شەرمە کابرا لە بەخاتری ژنێ خۆ داشە لە مارێ دەرکە وەڵای نەفەری ناسم لەو سۆرانەی لەسە ژنێ خۆی وەڵای ینی باس کەشە داشە خۆشکاندیە ئێزا
يعني او كان جيت بياوا كان داوا يعني ليدان زور ليدان دريش كدن ماري يعني براستي قناعه والشي دايك زي هر كسك سلاما تتيها لسرواني كوا دايك كان يان فريد انا خاني بصالات يعني دري انا كان وانا مروفنينا بداخوا قناع على سر ناس نامي عم نسمي مروف او بشرنينا يعني تخوا داك اكبي نو مانجو نو روج نو دق اتو ناس جخول بقريت اخوارني اخو عرامكا خوي اخو عرامكا بجان يعني او ازاره اتو بتسي داش اخو فرب دي كره والله كره والله قناعه والله اما بهم سبينا هوار اما بيوفاني قناعه سبينا البيبي داك اخو ماسكن يعني ولا دوش داش اخو سني بلبر سمنان تو عزركا يعني زا يعني داك تسي تسي يعني قد قيمه داش طاو نابي تي وادارهم هم واني جوان لما يبي او فيديو ابي نزور قيمه داك اخو بجرن زور ها قالو داك اخو بتسون كبا اخوي كداك تسو ما له شقه بستانه دي استفاده نامينيت لکو تایی چی تیه بود اکه کت؟ لیرو ها چی پیامیش پیاله؟ لیرو ها دلیم دایه جان با قربانیه که ناسد بم اشتالله هیچ که تک مرگت نبینی یعنی اشتالله مرگت قد قطع مینی مرگم پیش مرگت کبی با قربانیه که ناسد بم خوزگل یه رو بطاقات ماس کرد باید کاملگا نیتوانی نرخ با دایک دبنه بایا بهش لجر پی دایکانا دا پرسم لکوتای آیا همو مینگ دا تواندری با دایک دبندرید ولی عزیزان و خوشویستان کوتای من با برنامه راهینا تا برنامه کتر بخواتن دست بیرم خواتن لگل